بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست دووبارە گەڕاینەوە لە بابەتەکی نوێ لە بەندی هەشت کەرتی چوار ئەویش چیە بۆ ماوە پەڕلەیە دەرسی ڕابردوو باسمان کرد لە کرداری لەبەرگرتنەوە باس کرد کە لە کرداری لەبەرگرتنەوە چۆن RNA لەسەر بەشێکی واتە زنجیرەیەکی بۆ هێلێکی DNA کۆپی دەبێت هەڵدەستێ بە ئەنجامدانی کرداری لەبەرگرتنەوە پاشان RNA ەکە RNA ەکەش دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم لە ڕایبۆسۆمەکان پرۆتینەکان دروست دەکات دەرسی ئەوڕۆمان دێنە سەر بۆماوە پەڕڵە قوتابیانی خۆشەویست بۆماوە پەڕڵە چییە بۆماوە پەڕڵە یعنی ئەو زانیاریانەیە کە لە RNA دا هەیە ئەو زانیارانەی کە لە RNA دایە پێشترێ ئەم زانیان لە کوێ بووە لە DNA دا بووە کەواتە لێرە نابێت لە بیرمان بچێت کرداری دروستبوونی پرۆتینەکان کە لە داهاتوو باسی دەکەین بەندە لەسەر ئەو زانیاریانەی کە لە DNA دا هەیە بەڵام کێ تەنفیزی دەکات جێبەجێ دەکات RNA کەواتە لێرە کە باس لە بۆماوە پەڕڵە دەکەین باس لەو زانیاریانە دەکەین لەو زانیاریانە دەکەین کە لەسەر چێدا هەیە لە RNA دا هەیە بۆ نمونە سەیرکە کە باس لە زنجیرێکی RNA دەکەین بۆ نمونە ئەمە زنجیرێکی RNA یە ئەو تفتە نایترۆجینانەی کە لە RNA دا هەیە بۆ نمونە سەیر دەکەین بۆ نمونە G یاخۆ A بۆ نمونە G G ئەمانە ئەمە هەمووی ئەمانە هەمووی کۆدۆنەکان لە RNA ئەمانە هەموو پێیان دەڵێن چ قوتابیان پێیان دەڵێن بۆ ماوە پەڕڵا کەواتە بۆ ماوە پەڕڵا ئەو زانیاریانە نا یاخو ئاماژە بە ڕیزبندی تفتە نایترۆجینەکان دەکات لە چێ لە RNA کەواتە پێش ئەوەی کە باس لە بۆماوە پەڕە بکەین لە سەرەتادا لە کرداری وەرگێڕاندا کە لە داهاتوو باس دەکەین ترشە ئەمینەکان بەپێی چی ڕیز دەبن کاتێک کە لە کرداری وەرگێڕاندا ترشە ئەمینەکان ڕیز دەبن بەپێی بوونی ئەم زانیاریانەیە واتە ئەم زانیاریانەی کە لە RNA دا هەیە ترشە ئەمینەکان ڕیز دەبن بۆ نمونە AUG لە داهاتوودا میسیۆنینە کەواتە ترشێکی ئەمینی میسیۆنین بەرامبەری ڕیز دەبێت بەڵێ دێنەوە سەر بۆماوە پەڕە کەواتە بۆماوە پەڕە ئاماژە بە ڕیزبەندی تفتە نایترۆجینەکان دەکات لە کوێ لە RNA بەڵێ قوتابیانی خۆشەویست ئێستاکە ئەمە ئەمە زنجیرەی چییە ئەمە زنجیرەی ئێم RNA یە کەواتە ڕیزبوونی ئەم تفتە نایترۆجینانە لە mRNA پێ دەڵێن بۆماوە پەڕلە ئەمە بۆماوە پەڕلەیە و ئەم بۆماوە پەڕنە بۆماوە پەڕلەیە هۆکارە بۆ ئەوەی ترشە ئەمینەکان کە لە داهاتوودا لە پرۆتینەکاندا دروست دەبێن دەبێتەوە ڕیزبوونی ترشە ئەمینەکان کەواتە ڕیزبوونی ترشە ئەمینەکان لەو ڕایبۆسۆمانەی کە پرۆتینەکانیان تێدا دروست دەبێت بەندە لەسەر چێ بەندە لەسەر ئەو زانیاریانەی کە لە mRNA دا هەیە واتە بەندە لەسەر ڕیزبوونی تفتە نایترۆجەکان کەواتە ڕیزبوونی تفتە نایترۆجەکان هۆکارن بۆ ڕیزبوونی ترشە ئەمینەکان لە کوێ لە پرۆتینەکان بۆ ماوە پەڕە ئاماژەمان پێکرد لە بۆ ماوە پەڕلەدا قوتابیان سەیرکەن هەندێک تێبینیمان لە بۆ ماوە پەڕلەدا دەبی لە بۆ ماوە پەڕلەدا ڕیزبندی سێ نیوکلۆتید لە بۆ ماوە پەڕلەدا لە بۆ ماوە پەڕەدا چەند تفتی نایترۆجینی واتە چەند نیوکلۆتید کە دەێن تفتی نایترۆجینی یعنی وەکو نیوکلۆتیدەکان وایە ترشێکی ئەمینی دیاری دەکەن قوتابیان لێرانە ڕیزبوونی سێ نیوکلۆتید ڕیزبوونی سێ نیوکلۆتید واتە سێ تفتی نایترۆجینی بۆ نمونە A U G لە mRNA چمان بۆ دیار دەکەن ترشێکی ئەمینیمان بۆ دیار دەکەن ڕیزبەندی چەند سێ نیوکلۆتیدی هاوسێ هاوسێ واتە لە پاڵ یەکتر لە پاڵ یەکتر سێ نیوکلۆتید لە پاڵ یەکتر ترشێکی ئەمینیمان بۆ دیاری دەکەن لە هەر فرەپتێکدا پێی دەڵێن چ کۆدۆن کەواتە لێرەنا ڕیزبوونی سێ نیوکلۆتیدی هاوسێ لە mRNA پێی دەڵێن کۆدۆن کە ئەم کۆدۆنەش ئاماژەیە بە دیاریکردنی ترشێکی ئەمینی ئەوجا ئەو کۆدۆنە یان کۆدۆنی دەست پێک دەبێت یان وەستانە کۆدۆن دەبێت یان ترشە ئەمینەکان دیاری دەکەن کەواتە لێرە کۆدۆن ئاماژە بە سێ شت دەکەین یان لێرانە کۆدۆنی دەست پێکە کە ئەمە شازە AUG لەوێ کرداری دروستبوونی پرۆتینەکان دەست پێ دەکات یاخو بابرێ وەستانە کۆدۆنە کە ئاماژە بە کۆتاییهاتنی کرداری وەرگێڕانە یان کۆدۆنەکە ترشە ئەمینەکان دەکرێت کەواتە ئەوەی لێرە گرینگە بزانین ڕیزبوونی سێ نیوکلۆتیدی هاوسێ سێ نیوکلۆتیدی هاوسێ ئاماژە بە ترشێکی ئەمینی دەکات کۆدۆن دێنە سەر کۆدۆن کۆدۆن سێ قوتابیان کۆدۆن هەر وەکو باسمان کرد ڕیزبندی سێ نیوکلۆتیدا لە mRNA لە mRNA لە mRNA کە ئاماژەیە بۆ ترشێکی ئەمینی دیاری دەکات یان ئاماژەیە بۆ دەستپێک یان ئاماژەیە بۆ وەستانی وەرگێران واتە واتە کرداری وەرگێران کۆتای دە پێ وەستانە کۆدۆن کەواتە کۆدۆن ئیما ترشی ئەمینی دیاری دەکات یاخو کۆدۆنی دەست پێکە کە ئەویش هەمان ترشێکی ئەمینی میسیۆنینە یاخو وەستانە کۆدۆنە کە هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات ئاماژە بە کۆتایاتنی کرداری وەرگێران دەکات. سەیرکەن قوتابیان لێرە خشتەیەکمان هەیە لەو خشتەیە ئاماژەی پێ دەکەین ئەو خشتەیە کە دیارە 64 کۆدۆنمان هەیە ئەو کۆدۆنانەش کە ترشە ئەمینەکان دیاری دەکەن لێرانە خشتەیەکمان هەیە دەرێ 64 کۆدۆنەکانی mRNA مان هەیە ئەو ترشە ئەمینانەی ئەو کۆدانەی دیاری دەکەن ڕوون دەکاتەوە وێنەکە باش تێبینێکمان هەیە لە زۆربەی زیندەوەراندا بۆ نمونە. بۆ نمونە لە زۆربەی زیندەوەراندا قوتابیانی خۆشەویست ئەمە 64 کۆدۆنمان هەیە لەم 64 کۆدۆنە تەنها 61 یان ترشە ئەمینەکان دیاری دەکەن سیانیان ترش ئەمینەکان دیاری ناکەن کە لە داهاتوو باسی دەکەن پێیان دەڵێن چێ وەستانە کۆدۆن کەواتە لەم 64 لەم 64 کۆدۆنەی کە لەسەر وێنەکە لەسەر شاشەکە دیارە 64 کۆدۆنمان هەیە تەنها 61 یان ترشە ئەمینەکان دیاری دەکەن سیانیان کە بریتین لە وەستانە کۆدۆن ئەمانە دیاری ناکەن بینەوە سەر تێبینەکە لە زۆربەی زیندەوەراندا بۆ نمونە کۆدۆنی GCU ترشی ئەمینی ئەلەنینمان بۆ دیار دەکات واتە لە زۆربەی زیندەوەراندا کۆدۆنی GCU ترشی ئەمینی ئەلەنین دیار دەکات لە بۆ ماوە پەڕە دیار دەکات وەرگێڕانی کۆدۆنەکان بۆ ترش ئەمینەکان بە هەمان ڕێگە دەبێت لە هەموو زیندەوەراندا واتە وەردەژێرێت هەندێک لە ترش ئەمینەکان ئاگادار بە قوتابیانی خۆشەویست سەیری ئێرەکەن بڕێک بە بەرزکەینەوە ئەلێر تێبینێکی هەمانە لەم تێبینە چیمان پێ دەرێ دەرێ هەندێک لە ترشە ئەمینەکان هەندێک لە ترش ئەمینەکان بەهۆی دوو کۆدۆنی جیاواز یان زیاتر دیاری دەکات کەواتە ترشی ئەمینیمان هەیە ترشی ئەمینیمان یەک کۆدۆنی هەیە بۆ نمونەکو میثیۆنین تریپتۆفان بەڵام ترشی ئەمینیمان هەیە دوو کۆدۆنی هەیە ترشی ئەمینیمان هەیە دوو کۆدۆن زیاتری هەیە کەواتە بەڵام کۆدۆنەکان جیاوازن بەوەی دوو کۆدۆنی جیاوازیان زیاتر دیار دەکەن وەکو گڵایسین تەمەشا دەکەنێ گڵایسین هەمانە گلایسین کە چوار کۆدۆنی جیاوازی هەیە ئەمانە هەمانە بەڵام ئەوەی گرنگە کۆدۆنەکان زۆر جار بەتەنها لە یەک نیوکلۆتیدی لەگەڵ یەکتردا جیاواز دەبن بۆ نمونە ئەم کۆدۆنەی تەمەشا دەکەنێ فینیل ئەلەنینمان هەیە ئەمە یوە U U U و هەروها U U C تەمەشا دەکەنێ لە یەک کۆدۆن لەگەڵ یەکتردا جیاوازن لێرە یوە لێرە سیە دەرێ کۆدۆنەکان زۆر جار تەمەشا دەکەینە لە یەک نیۆکلۆتید لەگەڵ یەکتردا جیاوازن بەڵێ ڕاستە بەڵام ئەوەی گرینگە یەک کۆدۆن هەرگیز لە یەک ترشی ئەمینی زیاتر دیاری ناکات بۆ نمونە سەیرکە قوتابیانی خۆشەویست ئێستاکە ئەم دەڵێم AUG AUG تەنها کۆدۆنێکە تایبەتە بە ترشی ئەمینی میثیۆنین کەواتە یەک کۆدۆن تەنها یەک ترشی ئەمینی دیاری دەکات بەڵام دەشێت دەشێت ترشێکی ئەمینی چەند کۆدۆنێکی جیاوازی هەبی هەروەکو تازە باسمان کرد ئالانین ئەگەر بین و بینەوە سەر شاشەکەی سەرکە سەرکە قوتابیان سەریکە ئەلەنین تەمەشا دەکەین لێرە نا چوار کۆدۆنی جیاوازی هەیە کەواتە زۆر ئاساییە ترشێکی ئەمینی چەند کۆدۆنێکی جیاوازی هەبێت بەڵام ناکرێت هەرگیز ناکرێت یەک کۆدۆن لە یەک ترشی ئەمینی زیاتر دیاری بکات بۆ نمونە ئێستا GCU ئەمە تایبەتە بە ئەلینین ناتوانێت برێم GCU لایسین دیاری دەکات ئەمە هەڵەیە یاخو لایسین A A هەیە A A A ئەمە تایبەتە بە لایسین تایبەت نییە بە ئەلەنین کەواتە لێرانە ئەوەی گرنگە کە بزانین هەرگیز هەرگیز یعنی با بڵێن ترشێکی کۆدۆنێک ناتوانێت لێک ترشی ئەمینی زیاتر دیات کە بەڵام دەشێت واخو دەکرێت ترشێکی ئەمینیمان هەبێت لە یەک کۆدۆن دوو کۆدۆن سێ کۆدۆن چوار کۆدۆن هەتا شەش کۆدۆنیشی هەبێت کەواتە هەر ترشێکی ئەمینی دەکرێت لە چەند کۆدۆنێکی جیاواز هەبێت بەڵام ناکرێت یەک کۆدۆن لە یەک ترشی ئەمینی زیاتر دیاری بکات ئەم تێبینە زۆر زۆر گرنگە بۆ نمونە سەیرکە کۆدۆنیش تایبەتمان هەیە بە AUG ئەمە پێدرێ میثیۆنین کە کۆدۆنی دەست پێکا تەنها ترشی ئەمینی میثیۆنین دیاری دەکات ترشی ئەمینی میثیۆنین و تریپتۆفان ئەمانە یەک کۆدۆنیان هەیە قوتابیان خۆشەویست قوتابیان ئەم خشتەیە بۆ لەبەرکردن نییە بەڵام ئەوەی بۆ لەبەرکردنە تەنها چوار کۆدۆنمان پێویستە بۆ لەبەرکردن سیانیان وەستانە کۆدۆنە ئێستا باسی لێوە دەکەین و میثیۆنیش ئەمە پێویستی بە لەبەرکردن هەیە ئەگەنا ئەوانی تر پێویست بە لەبەرکردندا لە داخل لە ئیمتحاندا بەخۆی دەدات سەرکە قوتابیان لێرانە لێرەنا کۆدۆنەکانمان هەیە کۆدۆنەکانمان هەیە یان ئەم خشتەیە کە دەیبینن قوتابیان لێرە تێبینێکمان لەو خشتەیە زۆر جارەیە لە پرسیارێکی ڕێبەریش هەیە چۆن ترشە ئەمینەکان بۆ نمونە لێرانە دیاری دەکەین ئاگادار بە سێکی قوتابیانی خۆشەویست لێرانە ئەمەی با بەرزکەینەوەندەک بۆ نمونە خشتەیەکی وامان دەداتێ لەو خشتەیە کۆدۆنەکان نادات تەنها ترشە ئەمینەکان دەداتن تەنها ترشە ئەمینەکان چۆن دەتوانین ئێمە کۆدۆنەکان دیاری بکەین بۆ نمونە بۆ نمونە لێرانە چمانەیە با بڵێن کۆدۆنەکمان هەیە بە ناوی C بۆ نمونە C U A قوتابیانی خۆش تەمەسە ئەو خشتەیە کە بزانین ئەوە کو دەبینینەوە ئەمە C U A لە سەرەتادا تفتی یەکەم ئەمانە هەموو پێیان دەڵێن چ تفتی یەکەم قوتابیان ئەمە تفتی یەکەمە ئەوەش تفتی دووەمە با شاشەکەی بینەوە زیاتر دیاربیتن سەرکە قوتابیان لێرانە دووبارە نمونەی ترششکە وەرەگرین بۆ نمونە ئەو C U A م وەگرتیە ئەو C U C U A تەمەشا دەکەینێ تفتی یەکەم تفتی یەکەم ئەمە تفتی یەکەمە کەواتە کە تفتی یەکەم وەرگرت ئەوە تفتی یەکەم کەواتە ئەمە لێرە وەردەگرینەوە سەیرکە ئەوەی بە کاملی لێرەنا تفتی یەکەمە وەرگرت زۆر باشە دێنە سەر تفتی دووەم قوتابیان تفتی دووەم ئەمانە هەموو تفتی دووەمە. تفتی دووەم کە لێرە تفتی یەکەماوە گرت سیەکەماوە گرت دێمە سەر تفتی دووەم تفتی دووەم چییە؟ دێین تەمەشا دەکەنێ یۆراسیل دێنە سەر تفتی سێیەم ئەمە تفتی دووەم تفتی سێیەم تفتی سێیەم بەرامبەرە خۆی تەمەشاکەیە لێرە دێین ئێرە ئێرە بەرامبەرەکەی خۆی کەواتە دەبتە چ ئەوەیە کەواتە ئەمە دەبتە تفتی سێیەم کەواتە بەم شێوەیە دەتوانین ئەگەر بێت و خشتێش داوە دەتوانین ڕیزبندی کۆدۆنەکان دیاری بکەن بۆ نمونە ڕیزبندێک لە ترش ئەمینەکان دەداتێ بەم شێوە دەداتێ چۆن کۆدۆنەکانیان بۆ دیارەکەی بەم شێوەی دیارەکەی دووبار دەکەین ئێستا پرسیارەشکە بۆ نمونە چمانە ئێستاکە A U با بڵێن A U A بۆ نمونە A U A تەماشا دەکەین قوتابیانی تفتی یەکەم ئەیە مادەم تفتی یەکەم ئەیە کەواتە من ئەوەی وەرەگرم ئەوە تفتی یەکەم تفتی دووەم U ە دێم لە تفتی دووەم وەرەگرم U تفتی دووەم U تەماشاکەی A U کەواتە A U مەگرت بەڵێ دێمە سەر تفتی سێم تفتی سێم چمانەیە A کەواتە تفتی دووەم U ەکە بوو تفتی سێمەکە چیە تفتی سێمەکە ئەیە هەر بەرامبەر خۆی لێرانە تفتی سێمەکە ئەیە کەواتە لێرە چمان بۆ دروست دەبێت دەبتە چ A U A کەواتە بەم شێوەیە قوتابیان لەم خشتەیە ئەم خشتەیە سوودی هەیە بۆ دیاریکردنی چ کۆدۆنەکانی ترشە ئەمینەکان بەو شێوە دەست پێ دەکەین دووبارە دەکەینەوە تفتی یەکەم لێرە وەرگرم تفتی دووەم لەوانە بەپێی نمونەکە بەپێی نمونەکە وەردەگرین و تفتی سێمیش لەم لای وەرگین دەتوانین کۆدۆنەکانی ترش ئەمینەکان دیاری بکەن ئەمە تێبینێکی گرنگە مۆنگۆ دێنە سەر تێبینەکان تازە باسمان کرد گوتمان 64 کۆدۆنمان هەیە تەنها 61 کۆدۆن ترش ئەمینەکان دیارکەن سیانیان دیاری ناکەن ئەوانش پێیان دەڵێن چێ پێیان دەڵێن وەستانە کۆدۆن. دێنە سەر وەستانە کۆدۆن قوتابیانی خۆشەویست لە داهاتوو لە کرداری وەرگێڕان باسی دەکەین وەستانە کۆدۆن ئاماژە بە ڕیزبندی نیۆکلۆدیدەکان دەکات لە کوێ بۆ نمونە لە mRNA کە لەوێ دەرێک کرداری وەرگێڕان کۆتایی دێت لە وەستانە کۆدۆندا هیچ دژە کۆدۆنیشمان بۆ دروست نابێت کەواتە وەستانە کۆدۆن ئاماژە سێدانە نەدەبیان لە بەریاکەی چی بچینە قوتابیان UAA سیرکە وەستانە کۆدۆنەکان کە باس دەکەین UAA UAG UGA کەواتە سیانمان هەیە سیانە وەستانە کۆدۆنەکانمان هەیە ئەمە نمونەیەکە لە بۆ ترشی کۆدۆنێکی ئەلانینمان هەیە ئەمەش بۆ لەبەرکردنە AUG تەنها AUG کەواتە قوتابیان تەنها ئەم دوانە بۆ لەبەرکردنە یەکیان کۆدۆنی دەستپێکە کۆدۆنی دەستپێک ئەوەکەی ترسیە وەستانە کۆدۆن کەواتە زۆر زۆر گرنگە توانە بزانی کۆدۆنی دەستپێک AUG یە ترشە ئەمینەکەی میثیۆنینە ئەمە شازە دەبی لەبەرکەی دووەمینیان وەستانە کۆدۆن سیانن سێدانەنا یعنی کاتێک ڕایبۆسۆم لە کرداری وەرجێڕاندا دەگاتە وەستانە کۆدۆن لەوێن دەرێ کرداری وەرجێڕان کۆتای دێت کەواتە وەستانە کۆدۆن ئێستا جیاوازەکەی بازەکان ڕیزبندی ڕیزبەندی نیۆکلۆتیدەکانە لە mRNA کە لەم شوێنەدا ڕایبۆسۆم کاتێک دەکاتە وەستانە کۆدۆن کرداری وەرجێڕان کۆتایی دێت کەواتە وەستانە کۆدۆن ئاماژە بە کۆتایی هاتنی کرداری وەرجێڕان دەکات لە وەستانە کۆدۆندا دژە کۆدۆنمان نییە ئەوش باسی دەکەین و هەروە وەستانە کۆدۆن هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات ئەم سێ خاڵە زۆر زۆر گرنگە دێنە سەر جیاوازیەک لە نێوان کۆدۆنی دەستپێک لەگەڵ وەستانە کۆدۆن قوتابیان ئێمە دەزانین کۆدۆنی دەستپێک لە دەرسی ڕابردوو باسمان لە شوێنی دەستپێک کرد شوێنی دەستپێک لەگە نیشانەی کۆتایی هاتن ئەمە غەڵەت نەکەی تایبەتە بە کرداری لەبەرگرتنەوە شوێنی دەستپێکە ڕیزبەندی نیۆکلۆتیدەکان بوو لە DNA نیشانەی کۆتایی هاتنیش واتە سەرەتای بۆ هێلەکە نیشانەی کۆتایی هاتنیش ڕیزبەندی نیۆکلۆتەکان بوو لە کۆتایی بۆ هێلێک ئەمانە تایبەتن بە کرداری لەبەرگرتنەوە بەڵام دەرسی ئەوڕۆ باس لە کۆدۆنی دەستپێک دەکەین کۆدۆنی دەستپێک ئاماژەیە بۆ ڕیزبەندی نیۆکلۆتیدەکان لە mRNA کە لەوێندە لەم شوێندا کرداری وەرگێڕان دەست پێ دەکات کە ڕایبۆسۆمی پێوە دەبەستێتەوە بەڵام وەستانە کۆدۆن وەستانە کۆدۆن ئەمە ڕیزبەندی نیۆکلۆتیدەکانە لە mRNA کاتێک ڕایبۆسۆم دەگاتەوەی ئاماژە بە کۆتایی هاتنی کرداری وەرگێڕان ئەوە سەرەتای کرداری وەرگێڕانە ئەمەش کۆتایی کرداری وەرگێڕانە کۆدۆنی دەستپێک گوتمان ڕیزبەندی دیارکردنی نیۆکلۆتەکانی mRNA کە ئاماژە بە ئەو شوێنە دەکات کە کرداری وەرگێڕان دەست پێ دەکات ببورن کە کرداری وەرگێڕان دەست پێ دەکات کۆدۆنی دەستپێک قوتابیانی خۆشەویست تەنها ئەم کۆدۆنە بۆ لەبەرکردنە بیزانە باشترە ئەویش AUG ە چمانەیە AUG واتە ترشی ئەمینی میثیۆنیدا کەواتە یەکەم ترشی ئەمینی لە کرداری وەرگێڕان کە دەست پێ دەکات ئەویستە میثیۆنینە بۆچی چونکە کۆدۆنەکەی لەسەر mRNA AUG ئەویش کۆدۆنی چییە ئەم ترشی ئەمینی میثیۆنینە دێنە سەر وەستانە کۆدۆن ڕیزبندی نیۆکلۆتیدەکانە لە mRNA سێ دانەیە دەبی لە بەریکەی UAA UAG کەواتە UAA UAG UGA ئەمانە ئاماژە بە سێ وەستانە کۆدۆن دەکەن لە mRNA کە ئاماژە بەس دەکات ئەم سیانە یەکەم ترشی ئەمینی دیاری ناکە بە هیچ نەوعەکی کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن هیچ ترشێکی ئەمینیمان دروست نابێتن دوو ئاماژەن بە کۆتایی وەرجێڕان واتە کرداری وەرجێڕان کۆتایی دێت سێ. دروستبوونی flip ەکە کۆتایی دە سێمیان tRNA واتە دژە کۆدۆنی نییە کەواتە وەستانە کۆدۆن ترشی ئەمینی دیاری ناکات کۆتایاتنی کرداری وەرگێڕانە دژە کۆدۆنیشی نییە ئاگادار بە قوتابی خوێنی خۆشەویست وەستانە کۆدۆن لە پرسیاردا زۆر زۆر گرینگە کەواتە کاتێک دەگەینە وەستانە کۆدۆن دژە کۆدۆنمان نییە واتە ترشی ئەمینیشمان نییە بەڵێ دێنە سەر ئەم پرسیارە دەربارەی هەر بابەتەکەیە سەرکەم قوتابیان یەکێک لەمانەی خوارەوە بەڵێ قوتابیان تازە ئەمە باسمان کرد دەربارەی کۆدۆنەکان گوتمان هەر کۆدۆنێک لە یەک ترشی ئەمینی زیاتر دیاری ناکات بەڵام دەشێت ترشێکی ئەمینی چەند کۆدۆنێکی جیاوازی هەبێت دەربارەی ئەم تێبینە ئەم پرسیارەی حل دەکەین بزانین سەرێ یەکێک لەمانەی خوارەوە یەکێک نییە قوتابیان ئاگادار بن ئەم پرسیارە پرسیارێکی چییە پرسیارێکی بۆ نمونە negative ە یعنی پرسیارێکی نەرێنیە ئاگادار بە قوتابیان پرسیارێکی یەکێک نییە یعنی هەو نییە لە تایبەتمەندەکانی کۆدۆن یعنی کام لەمانەی خوارەوە لەگەڵ کۆدۆن ناگونجێت وریابە پێک دێت لە سێ نیوکلۆتید ئەمە دەگونجێت وانە کۆدۆن لە سێ نیوکلۆتید پێگە ڕاستە بی لەوانەیە هەمان ترشی ئەمینی دیاری بکات کە کۆدۆنێکی تر دیاری دەکات تێگە سەر قوتابیان خۆشت ئەمە کام لەمانەیە خوارەگە ناگونجێت لەسەر mRNA هەڵدەجێت ئەمەش ڕاستە دی لەوانەیە لە یەک ترشی ئەمینی زیاتر دیاری بکات هەڵەیە هەڵەیە قوتابیان بۆ نمونە AUG تەنها میتیۆنین دیاری دەکات کەواتە ئەوەی هەڵەیە لەگەری ناگونجێت. ئایا دەکرێت چەند کۆدۆنێک یەک ترشی ئەمینی دیاری بکەن لە وەڵامدا دەرێن ئایا دەکرێت چەند کۆدۆنێک چەند ترشێکی ئەمین دیاری بکەن بەڵێ بۆ نمونە باسمان کرد ئەرجینمان هەبوو وەروە ئەلەنینمان هەبوو چوار کۆدۆنی جیاوازێ بەڵێ زۆر زۆر ئاساییە بۆ نمونە هینایتمان ڤالینمان هینایە ڤالین چوار کۆدۆنی جیاوازی چار کۆدۆنی جیاوازی هەیە زۆر زۆر ئاساییە کەواتە دەکرێت ترشێکی ئەمینی چوار کۆدۆن شش کۆدۆن بۆ نمونە دوو کۆدۆن واتە زیاتری هەبێت بەڵام ناکرێت یەک کۆدۆن یەک کۆدۆن ئی دوو ترشی ئەمینی بێت باش ئایا دەکرێت یەک کۆدۆن چەند ترشێکی ئەمین دیاری بکات لە وەڵامدا گوتمان نەخێر و هاتینە سەر دژە کۆدۆن قوتابیانی خۆشەویست دژە کۆدۆن لە چی هاتیە دژە کۆدۆن لە چی هاتیە لە داهاتوودا باس دەکەم بەڵام لێرە کورتێک دەربارەی دژە کۆدۆن باس دەکەن دژە کۆدۆن ئاماژە بۆ ڕیزبەندی سێ نیوکلۆتید دەکات لە tRNA کە تەواوکەری نیوکلۆتیدەکانە لە mRNA چۆن لە کرداری وەرگێڕاندا لە داهاتوو باسی دەکەین ئەگەر بێت و سەیرکەین قوتابیانی خۆشەویست سەیرکە باس لە دژە کۆدۆن بکەین بۆ نمونە لە کرداری وەرگێڕاندا لە کرداری وەرگێڕاندا زنجیرەیەکمان هەیە زنجیرەی mRNA کە لە ناو ناوکدا دێتە دراوە ئەم زنجیرەیە بۆ نمونە ڕیزبەندی یەکێک لە تفتە نایترۆجینەکانی بۆ نمونە AUG ئەمە AUG ە ئەمە پێی دەرێن کۆدۆن بۆ چونکە ئەم زنجیرەیە ئەم زنجیرەیە زنجیرەیەکی چییە ئەو زنجیرەیە mRNA ئەمە پێی دەرێن کۆدۆن زۆر باشە ئەم کۆدۆنە کاتێک کە چی پێوە دەبەسترێت قوتابیانی خۆشەویست بۆ نمونە کاتێک کە tRNA ی پێوە دەبەسترێتەوە لێرانە لێرانە سێ نیوکلۆتیدمان لێرانە دەبیتن ئەم سێ نیوکلۆتیدەی کە لە tRNA دا هەیە لە tRNA دا هەیە پێی دەڵێن چێ پێی دەڵێن دژە کۆدۆن کەواتە لێرە ئەم دژە کۆدۆنەی بۆ AUG AUG گوتمان پێویستە بۆ لەبەرکردن دژە کۆدۆنەکەی دەبتە چێ دەبتە UAC یعنی چۆن یعنی کاتێک کە ئەمە بۆ نمونە ڕیزبندێکمان هەبی لە mRNA بۆ نمونە mRNA یەکمان هەیە ڕیزبندێکی mRNA یەکمان هەیە لەو شێوەی خوارەوە پێکاتێ بۆ نمونە G G بۆ نمونە C ئەمە mRNA یە کاتێک کە ئەمە دەیکەینە دژە کۆدۆن دەکەینە چێ tRNA چی لێ دێ ئەو G دەبتە C ئەوەش دەبتە C ئەوەش دەبتە G بەو شێوەیە ئەوەش لە چێ دەهاتی کاتی خۆی ئەمە لە DNA هاتیە بەم شێوەیە دەبتە یاسا کەواتە DNA ەکەی دەبتە چێ C C وەروە دەبتەوە G بەو شێوەیە ئاگادار بە قوتابیانی خۆشەویست ئێستا هەندێک پرسیار حەلەکەین دەربارەی وانە تێبینیمان هەیە دەربارەی دژە کۆدۆنەکانمان وەرگرت ئە کەواتە دژە کۆدۆنەکان بەڵێ ئێمە لە خشتەکەی باسمان کرد گوتمان 64 کۆدۆنمان هەیە لەو 64 کۆدۆنەی سیانیان وەستانە کۆدۆنە کەواتە تەنها 61 کۆدۆن دژە کۆدۆنی هەیە 61 کۆدۆن دژە کۆدۆنی هەیە واتە ترش ئەمینەکان دیاری دەکەن سیانەکەی تر دیاری ناکەن چونکە عیبارە لە چێ عیبارە لە وەستانە کۆدۆن بۆ نمونە پرسیاری سێکەم قوتابیانی خۆشەویست دەرێ ئەگەر زنجیرەیەکی DNA ئەگەر زنجیرەیەکی DNA پێک هاتبێت لەمەی سەیرکەن زنجیرەیەکی DNA هەیە پێکاتێ لەم ڕیزبندیە ئەوە کۆدۆنەکانی mRNA چەند ترشی ئەمینی دیاری دەکەن لەم پرسیارانە قوتابیانی خۆشەویست ئەمە چی دەکەین بۆ نمونە زنجیرەیەکی DNA دایتەوە ئەمە یاسایەکمان هەیە ئەو یاسایە چییە لە DNA لە DNA لە DNA چی لەبەر دەگیرێتەوە mRNA لەبەر دەگیرێتەوە mRNA کەواتە ئەم ڕیزبەندیە لە DNA ڕاستەوخۆ دەگۆڕین بۆ mRNA چۆن سەیرکە لێرانە سەیرکە قوتابیانی خۆشەویست ئەمە دەیگۆڕین و قەلەمەکەمان بگۆڕین بیکەنە ڕەش ئێ کاتی خۆی ئەمە ئەمە DNA دەکەینە چێ دەکەینە mRNA بەڵام لێرە مەزانی لەسەرەوەی دەنووسینەوە کە کردمانە mRNA چی لێ دێ دەبتە U G G ئەم T چی لێ دێ دەبتە A U G ئەمە کۆدۆنی دەست پێکە قوتابیان ئەمە زۆر زۆر گرنگە ئەمە چی لێ دێ G G C بە هەمان شێوە C T یەکەش دەبتە چێ دەبتە ئەدینین و ئەوەش دەبتە یۆراسیل ئەمە یۆراسیل ئەمەش ئەدینین ئەمەش بەو شێوەیە G یەکە دەبتە چێ C T یەکەش دەبتە A A بەڵام ئەوەی لێرە گرنگە قوتابیان سەیرکە چەند ترشی ئەمینی لەم ڕیزبندیە دروست دەبێت ئێستا ئەم ڕیزبندە ئەم ڕیزبندە چییە ئەم ڕیزبندە mRNA چەند ترشی ئەمینیمان بۆ دروست دەبێتن بەڵێ لێرانە کۆدۆنی دەستپێکمانەیە ئەوە یەک دووەمین ئەوە دوو ترش ئەوە سێ ترش هاتینە ئێرانە قوتابیانی خۆشەویست ئەمە زۆر زۆر گرنگە UAG چمانەیە UAG UAG هەمومان دەزانین چییە هەمومان دەزانین وەستانە کۆدۆنە وەستانە کۆدۆن بە هیچ شێوەیەک ترشی ئەمینی دیاری ناکات واتە دژە کۆدۆنیش نییە بۆیە لێرانە چەند ترشی ئەمینی دروست دەبێت سێ ترش یەک دوو واروا سێ لێرانە وتمان سێ ترش ئەوە ترشی ئەمینی دیاری ناکرد کەواتە سێ ترشی ئەمینیمان هەیە تا پرسیارێکی تر ئەو ترشە ئەمینانە چین ئەمە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست زۆر زار ئاگادار بە لە حلکردنی لە شکارکردنی ئەم پرسیارانە ئاگات لە وەستان کۆدۆین دەست پێک بێت کۆدۆین دەست پێک لە چێندە دەست پێکرد بوو لەوێن دەدا ترشە ئەمینەکان دیار دەکەن لەگەڵ وەستانە کۆدۆن ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە کۆدۆین دەست پێک لەگەڵ وەستانە کۆدۆن سەرکە پرسیاری دووەم تەماشاکەین لێرە ڕیزبندێکی mRNA مان هەیە ئەمە mRNA دەری ئەم ڕیزبندە ترشە زنجیرە زنجیرەی mRNA چەند ترشی ئەمینی بەرهەم دێنێت ئەگەر بێت و سەیکەین لە سەرەتادا لە سەرەتادا باس لەس دەکەین باس ئەلێرە دەکەین قوتابیان سەیکە لە سەرەتادا ئەمە بە وەستانە کۆدۆن دەستی پێکردیا وریا بە قوتابیانی خۆشەوی یەکسەر یەکسەر تەرجەمەی مەکە بگۆڕی بۆ نمونە بیکێ دژە کۆدۆن ئەم ئەم ڕیزبەندی دژە کۆدۆنیشمان ناداتێ و ترشی ئەمینیش دیاری ناکات لەبەرەوەی بە وەستانە کۆدۆن دەستی پێکردە هیچ ترشێکی ئەمینی لێرانە دیاری ناکات کەواتە هەر کاتێک هەر کاتێک زنجیرەیەکی mRNA بە وەستانە کۆدۆن دەستی پێکرد هیچ ترشێکی ئەمینیمان بۆ دروست نابێت پرسیاری دیکەمان هەیە قوتابیان بە ئەوەش لەگەری تەواویکەین لەم پرسیارەدا سەیرکەن دەرێ ئەو ترشە ئەمینیانە چین ئەمە گوتمان هیچ ترشێکی ئەمین دروست نابێت بۆ ماوە پەڕلەمان هەیە دەرێ بۆ ماوە پەڕەیەک ریزبندەکەی بەم شێوەی خوارەوە بوو وەڵامەکان حەلکرایە کەواتە ئەمە بۆ ماوە پەڕەیە واتە ئەم زنجیرەیە چیە قوتابیانی خۆشەویست ئەم زنجیرەیە mRNA چی لێمان لێ داوا دەکات ڕیزبندی دژە کۆدۆنەکانمان لێ داوا دەکات ڕیزبند سێ دژە کۆدۆنەکان عادەتەن ئەمە دەبتە دژە کۆدۆن واتە دەبتە چێ tRNA زۆر چاکە AUG A لە دژە کۆدۆن یعنی ئەگەر زنجیرەیەک لە M دەبتە چ؟ دەبتە U لە چ؟ ئەوە لە M ەکەیە لە M ڕ دەبتە چ؟ لە دژە کۆدۆنەکەی کەواتە A یەکە دەبتە U بەو شێوەیە ڕیزبەندەکەمان حل کرد کەواتە ڕیزبند دژە کۆدۆنەکەمان دەرچوان پرسیاری دووەم هەر دەربارەی بابەتەکە چەند ترشی ئەمینی لە فرەپتیدەکە پێک دێت ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان چەند ترشی ئەمینی تەمەشا دەکەین لێرە چەند کۆدۆنمانەیە یەک دوو سێ چوار پێنج لێرە نەک نەڵێ پێنج ترشی ئەمینی دروست دەبێت بۆ چونکە ئاگات لە چ بی ئاگات لە وەستانە کۆدۆن بی هەر کاتێک وەستانە کۆدۆنت بینی ئەمی لێ فرەدا ئەوەی پێشی کە دەمێنێتەوە ترش ئەمینەکان دیاری دەکات کەواتە لێرانە یەک دوو سێ چوار کەواتە چوار ترشی ئەمینی لێرانە دیاری دەکاتن چوار ترش بۆ ئەدی مامۆستا بۆ ئەوە دیاری نەکرد چونکە ئەمە وەستانە کۆدۆنە ئەمە چییە وەستانە کۆدۆنا وەستانە کۆدۆن هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات ئەمە زۆر گرنگە پرسیارێکی تێمان هەیە قوتابیانی خۆشەویست زۆر جار هەیە ئەم پرسیارانە دێنەوە ئاگادار بە لەم پرسیارەدا چیمان پێ دەڵێ لەم پرسیارە قوتابیان سەیرکە بۆ نمونە چەند ترشی ئەمینی لە فرەپیدێک پێدا ئەوەیت ئەگەر زنجیرەیەکمان هەبێت زنجیرەیەکی mRNA مان هەبێت قوتابیانی خۆشەویست ئەم زنجیرەی mRNA درێژە لە 24 نیۆکلۆتید پێکهاتیە لە 24 نیۆکلۆتید پێکهاتیە کە باس دەکەن لە 24 نیۆکلۆتید پێکهاتیە دەکاتە چەند کۆدۆن یعنی بۆ نمونە 24 24 چ نیو کلیۆتایت یەکسانە بە چێ یەکسانە بە هەشت کۆدۆن قوتابیان هەشت کۆدۆن لەوانەیە ئەمە ڕاستەوخۆ برێن هەشت کۆدۆن لەوانەیە برێن هەشت ترشی ئەمینی بەڵام ئەمە هەڵەیە بۆ چونکە دەبی لێرە ئاگامان لە وەستانە کۆدۆن هەبێت بەڵام زان پرسیارەکە چی دەوێتن و کۆدۆنی دەستپێک قوتابیان کۆدۆنی دەستپێک لە دوای نیۆکلۆتیدی شەشەم بی یعنی ئێستاکە من هەشت کۆدۆنم هەیە هەشت کۆدۆنم هەیە کۆدۆنی دەستپێک لە دوای نیۆکلۆتیدی شەشەمە واتە دوو کۆدۆنی لێ فرەت دەم ئەوەی دەمینێتەوە چەندە لێرانە دوو کۆدۆم لێ فرەتە شەش دەمینێتەوە ئە ئەوە یەک و کۆدۆنی وەستانیش لە دوای نیۆکلۆتیدی 21 بێت یعنی بۆ نمونە ئێستا من هەشت کۆدۆنم هەیە. کۆدۆن دەستپێک لە دوای نیوکلۆتیدی شەشەمە واتە دوو کۆدۆن لێرە فڕەت دەم دوو کۆدۆن و هەروها وەستانە کۆدۆنیش لە نیوکلۆتیدی چیە لە دوای نیوکلۆتیدی بیستویەکەمە واتە کۆدۆنی هەشتەمیش فڕەت دەم ئەوەی دەمینێتەوە چەندە لێرانە هەشت کۆدۆنمانە بوو دوومان لە بیدایەت فڕەدا یەکمان لە ئەخیری فڕەدا کەواتە ژمارەی ئەو کۆدۆنانەی کە ترشە ئەمینەکان دیاری دەکەن چەندە قوتابیان پێنج کۆدۆنە ئەم پرسیارانە گرنگن ئاگادار بن پرسیارشکەمان هەیە دەری ئەگەر فرەپتیدێک بەرهەم هات لە 23 ترشی ئەمینی فرەپتیدێکم هەیە بەرهەم هات لە 23 ترشی ئەمینی قوتابیان لێرە بەڕگورد بن مادەم فرەپتید بەرهەم هاتیە ئاگادار بە وەستانە کۆدۆن و هەروە کۆدۆن دەستپێک لێرانە 23 ترشی ئەمینی هەیە بەڵام باسی لە وەستانە کۆدۆن نەکردیا کەواتە مادام فرەپتەکە بەرهەماتە لێران دەبی وەستانە کۆدۆن هەبی زۆر چاکە داوایمان لێ دەکات ژمارەی نیۆکلۆتیدەکانمان پێ دەڵێ باش ئەمە هەمومان دەزانین یەک ترشی ئەمینی سێ نیۆکلۆتیدا واتە یەک ترش قوتابیان سێرکەن چمانەیە یەک ترش یەک ترشی ئەمینی یەکسانە بە چەندی یەکسانە بە یەک کۆدۆن یەکسانە بە یەک کۆدۆن و یەکسانە بە چەند یەکسانە بە سێ نیو کلیۆتاید ئەمە زۆر گرنگە سێ نیوکلۆتید یعنی یەک ترشی ئەمینی یەکسانە بە چێ یەکسانە بە سێ نیوکلۆتید کەواتە سێ سێ نیوکلۆتیدمان هەیە ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان لێرە ئەم پرسیارە چمان دەکات 23 ترشی ئەمینیمان هەیە کەواتە مادام 23 ترشی ئەمینیمان هەیە ئەم 23 جاران چین دەکەین سێکە جارانی سێ دەکەین بۆ چونکە هەر ترشێکی ئەمینی سێ نیۆکلۆتیدا کۆی گشتی دەکاتە چەند دەکاتە 69 نیۆکلۆتید بەڵام تەمەشا دەکەن 69 نیۆکلۆتیدمان نییە بەڵام چیمان لە بیرچۆ قوتابیان دەرێ فرەپیدەکە پێکات زائیدەن سێی دەکەین کۆی سێ وەستانە کۆدۆنی دەکەین دەکاتە چەند دەکاتە 72 نیوکلۆتید ئەم سێیە وەستانە کۆدۆنە ئەمە دیار نییە دەی بە خۆت بزانانی قوتابیان مادام مادام ترشەکە بەرهەم هاتیە کەواتە سێ کۆدۆنمان هەیە لە وەستان کەواتە وریا بە قوتابیان لەم زۆرە پرسیارانە سێ وەستانە کۆدۆنەکە لە بیر مەکە پرسیارشکەمان هەیە دەری ئەگەر فرەپتیدێک پێکهاتبێت لە نۆ ترشی ئەمینی قوتابیان نۆ ترشی ئەمینی فرەپتەکە پێکاتیا کەواتە لێرانە نۆ ترشی ئەمینی نۆ جارانی سێ دەکەین کۆی سێ دەکەینەوە دەکات چەند دەکاتە سی کەواتە لێرە دەکاتە چەند دەکاتە سی بەڵام لە بۆهێلێک دەکاتە چەند لە بۆهێل دەکاتە شەست بۆ چونکە بەهۆی لە دوو زنجیرە پێکهاتیە ئەگەر زنجیرێکیان سی بیکە ئێمارەکەی لەسەر کۆپی بووە زنجیرەکەی تێ دەکاتە چەند 60 کەواتە ئەمە دەربارەی پرسیارەکان و دەربارەی بۆماوە پەڕلە بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی کرداری بۆماوە پەڕلە بوو هیوادارم سوودمان پێ گەیاندبن لێرە هاتینە کۆتایی بابەتی ئەوڕۆ تا بابەتشکە بەخواتان ئەسپێرم سەرفراز و شاد و سەرکەوتبن خواتان لەگەڵ.